بەڵێ بەشێک بوو لەو چالاکیەی کە لە قەڵادزێ بەڕێوە چوو بە گۆرانی وتن و خوێندنەوەی شعر و هەروەها کۆبوونەوە لە دەوری یەکتر لە شوێنە جیاوازەکان لە هەرێمی کوردستانیش ئەمشەو شەوی یەڵدا پیرۆز دەکرێت و هەروەها کۆمەڵێک تایبەتمەندی دیکە لە شەوی یەڵدا هەیە کە من میوانێکیشم لەگەڵ دەبێت لەگەڵ میوانەکەم زیاتر باس لە تایبەتمەندیەکانی شەوی یەڵدا دەکەم کە بۆچی لە لای نەتەوەی کورد ئەم شەوە بە تایبەتی بەم شێوە بەرز ڕادەگیرێت و تایبەتمەندیەکانی کامەیە؟ ئەوەی کە لێرەدا پێویستە ئاماژەی پێ بکەم، بۆچی لە هەرێمی کوردستان لەم چەند ساڵەی دواییدا زیاتر گرنگی بە شەوی یەلدا دەدرێت و مێژووەکەی بۆچی دەگەڕێتەوە، بەڕێز نامیق هەورامی نووسەر و گوتەبێژی وەزارەتی ڕۆشنبیری لەگەڵم دەبێت لە هەولێرەوە. بەڕێز نامیق هەورامی ئەم کاتەت باش، شەوی یەلداشت لێ پیرۆز بێت. دیارە بەڕێزیش لە چالاکییەکی کە ئێستا لە شاری هەولێر بەڕێوە دەچێت، ئەمەوێ باس لە مێژووی شەوی یەلدا بکەی. مێژووەکەی بۆ چی دەگەڕێتەوە؟ بۆچی لە لای کورد ئەم شەوە شەوێکی پیرۆز و جوانە بەم شێوەیە باسی لێوە دەکرێت؟ سەرەتا سوپاس بۆ بینەرانتان بۆ ئێوەی خۆشەویست شەوی چلەتان پیرۆز بێت درود و ستایش بۆ گیانی پاکی شەهیدانی ڕۆژهەڵاتی کوردستان شەهیدانی مقاومەتی ژن ژیان ئازادی من وەکو نامی قەورامی خۆم خۆم بە شەریکی بنەماڵە خەمی بنەماڵەکەیان ئەزانم و هاوبەشی خەمی یەک بە یەکیانم. قسەکردن لەسەر شەوی یەڵدا گەڕانەوەیە بۆ مێژوویەک کە ئێمە بێ لە ناو دڵی زاگرۆسا بۆی بگەڕێین. دڵی خاڵێک لە زەویە کە بە بڕوای بەندە پنتی سەرهەڵدانی فکر و گەشەی مرۆڤایەتی و شارستانیەتی مرۆڤایەتیە. شەوی یەڵدا بەو شێوەیی کە هەیە کە من کاتێک ئەڵێم شەوی یەڵدا یا شەوی چلە یا لەدایکبوونی میترا هەرسێکی هەر چەمکی یەک بابەتن بۆیە زاگرۆس نشینان لە وەختێکا کە مرۆڤ قۆناغی ئایینی جادوویی جێ ئەهێڵێت ئەچێتە ناو قۆناغی ئایینێکی سیستماتیکەوە، ئەم سیستماتیک بوونە پێویستی بە هەندێک ڕێوڕەسم و خۆ ڕێکخستنەوە هەیە لە چوارچێوەیەکا. خودی مەراسیمەکە بریتییە لە لەدایکبوونی ڕووناکی. لەدایکبوونی ڕووناکی ئێمە ئەزانین ئێمە ئێستا لە ئەمشەوە ئەکەوینە سەرەتای چلەوە. ئەم سەرەتای چلەیە زەوی بە تایبەتی لەو قۆناغە ئێمە گەر سەیری هەزاران ساڵ پێش ئێستا بکەین لە ناو دڵی زاگرۆسا بەو وەرزە تەم و تووشیەی کە هەبووە بەو وەرزە سارد و سڕیەی کە هەبووە مرۆڤ پێویستی بەوە هەبووە کە هێز و توانایەک بداتە بەر خۆی بۆ ئەوەی لەو زستانە سەختە دەرباز ببێت. بۆیە ئێمە هەندێک سیمبول ئەبینین لە شەوی چلا، مەسەلەی ئەو مێزەی کە خەڵک لە دەوری کۆ ئەبێتەوە، مێزێکی خڕە کە نیشانەیە بۆ گۆی زەوی، ئەو ئاگرەی کە لە ژێر ئەو مێزە ئەکرێتەوە، هەندێک جار لە هەندێک ناوچە لە ژێر چوارپێکەی ئەو مێزە گوێز دانرا، زەختیان لێ کرد گوێزەکانیان ئەشکان بۆ ئەوەی هێز بە زەوی بدرێت. ئەمانە هەندێک شتی ترن ئەو میوانەی کە لەسەر ئەم مێزە دادرێن. بەڵێ ئەی بە بەڕێز گشتی من هەورامی ئەوە بۆ دانانی جۆرێکە لە شووتی و میتۆلۆژیای هەنار بۆچی دەگەڕێتەوە؟ دەگوترێت ئەگەر شووتی و هەنار لەسەر جا سفرە من نەبێت ئێستا شەوی ئەچمە سەر یەڵدا تەواو ئەوەش نابێت. بەڵێ. ئەچمە سەر ئەوەش من حەزەکەم عەرزتان بکەم کە ئێمە ئەگەر تەواوی سەیری مێژووی تەواوی ناوچەی کوردەواری بکەین لە ناوچەی کوردەواریان لەو وەرزەدا ئێمە شووتیمان نەبووە شتێکە کە تێکەڵاو کراوە تو ئەزانی هەموو مەراسیمەکانمان لەگەڵ مەراسیمەکانی ئەو دەر و دراوسیانەمان کە ئەوانیش وەکو ئێمە ئەو مەراسیمانە ئەگرن هەندێک تەئسیر و تەئەسور و کارلێکردن و کاردانەوەی هەبووە بەڵام لە گشتیا هەنار زۆر گرنگە مەسەلەن شەراب زۆر گرنگە سێوی سوور زۆر گرنگە سنجۆی سوور گرنگە ئەمانە ئەو ڕەنگە سوورانەن کە ئاماژە و دەلالەتن بۆ خۆر بە تایبەتی گرنگی هەنار لەسەر سفرەی شەوچلە بۆ خۆی مانایەکی قووڵتر لەو مانایە ئەدات کە مەسەلەیەکی فەلسەفییە ئەویش بەراوردکردنی فەرهەنگی زاگرۆسە بە فەرهەنگی بەرامبەرەکانیان کە فەرهەنگی ئێمە فەرهەنگێکی فرە ناوکە، پلورالیزم، تەعەدودیەت لە ناو ئێمەدا فرە دنکی و فرە دەنگی هەیە بە پێچەوانەی هەندێک میوەی ترەوە کە لە ناوچەکانی ترا هەن کە. یەک ناوکن. ئەمە بەخۆی مەسەلەیەکی فەلسەفیە کە ئەکرێ ئێمە ئەلێرەوە بچینە ناو هەندێک بابەتی ترەوە کە بۆ ئەوەی ئێمە ئەگەر ئەمانەوێت لاپەڕەیەکی ڕۆشن لە مێژووی ئەم وڵاتەی ئێمە، ئەم سەرزەمینەی ئێمە، ئەم کلتورە چەند هەزار ساڵەی ئێمە کە لە ئایینی میترایزمەوە سەرچاوە ئەگرێت بکەینەوە ئەبینین مەسەلەن ئەگەر قووڵی ئەم فەرهەنگە نەبوایە ئەم ئایینە نەئەگەشتە ئەوروپای ناوەڕاست، نەئەگەشتە ئیسپانیا، نەئەگەشتە ئەڵمانیا، نەئەگەشتە ئیتالیا و ئێستاش پاشماوەکانی بمێنن و نەئەبوو بە ئایینی ڕەسمی ئیمپراتۆریەتی ڕۆم. ئەمە کەواتە ئەم ئەم گرنگیە کە لە دڵی زاگرۆسەوە بووە ئێمە ئەوەمان لەبیر نەچێت ئایینی میترائیزم لە گوندێکی ئەم سەرزەمینەی ئێمە لە هەورامانی ژاورۆ بە ناوی دێوەزناوە لێوە سەرچاوە لێوە دروست ئەبێت کە بە تەواوی دنیا بڵاو ئەبێتەوە ئەمە نیشانەی گەورەی فەرهەنگی ئەم میلەتەی ئێمەیە کە ئەبێ شانازی پێوە بکرێت. بەڵێ هەرچەندە باسکردن لە شەوی یەلدا قسە و باسێکی زۆر هەڵدەگرێت و کاتێکی زیاتری پێویستە، بەڵام ئەوەندەی کە لەگەڵ بەڕێزتانا باسمان کرد لەبارەی مێژووی شێو یەلداوە سوپاس کە لەگەڵمان بووی، بەڕێز نامیق هەورامی نووسەر و گوتەبێژی وەزارەتی ڕۆشنبیری لە هەولێرەوە لەگەڵمان بووی زۆر سوپاس.